خۆشەویستانی ئێمە دووبارە سڵاوتان لێبێ لاوە لەسەر ئیزنی تۆ گەڕامەوە فەرموو. منیش زۆر سپاس ئەچینە لای تەوەری دووەمان هەر لە یادی 127 ساڵەی ڕۆژنامەگەری کوردیدا پێشانگایەکی تایبەت بە کاریکاتێر کراوەتەوە ئینجا لاوە بە مناڵی کە ڕۆژنامەمانە بینی سوچێکی کاریکاتێرەکەی تیا بوو لەوانەیە ئێمە مناڵ بووینە لە پەیامی ئەو کاریکاتێرە تێنەگەشتینە زۆر بەڵام هەر ئەو ڕاستە. وێنەیە کە ئەمان بینی زۆر حەزمان لێ بوو سەیرمان وامانەزانی فلان کارتۆنە بۆ ئێمە ئەو کاتە. سەیرت ئەکرد زۆر جار پەزڵێک دروست کرابوو بە بەڵێ. ڕۆشتی ئەگەشتی بە کاریکاتێر مانای زۆر جوانی هەبوو. بەڵام لەوانەیە من لەو کاتەیا لە پەیامەکانی پشتی ئەو کاریکاتێرە زۆر تێنەگەشتینایە من بەڵام. بەتایبەت ئەو ببورە قسەشت ئەکرد ئەو ڕۆژنامانەی کە هی مناڵانن بابەت بەڵێ. بابەتە مناڵانەکان ئەوەم تیا بینیوە کاریکاتێرم زیاتر کە بیری لێکەم ئەوانە بیرەکەوێتەوە. ئینجا لاوە لەگەڵ ئەوەی کە من هەر خۆم لە خێزانێکی ڕاگەیاندنکار چاوم بە دنیا هەڵێناوە هەر لە مناڵیەوە بێ کە من باوکم خۆی ڕۆژنامەنووس بووە هەر لە مناڵیەوە کە باوکم ڕۆژنامەکانی هێناوەتەوە بە تایبەتی ڕۆژنامەی کوردستانی نوێ من نەمئەزانی ئەو کاتە نەچوومە مەکتەب و نەمئەزانی شت بخوێنمەوە زانی چۆنم کرد گرنگ ئەوە نەبوو لەوەی کە من ئەزانم بیخوێنمەوە جاری وەها بوو ئاوا گرتوومە بە عەکسەوە وام لە خۆم کردووە کە بە حساب من شتە خوێنمەوە تەبعەن هیچیشم نەزانیوە بیخوێنمەوە بەس هەر حەزم لێ بووە کە بەس هەر باشە بیخوێنمەوە. تۆی گەیاندووە بێرە یانی تا تۆ ئێستا لێرەیت. بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە ئینجا با بچینە سەر تەوەرەکەمان پێشانگایەکی تایبەت کراوەتەوە پێشانگای کاریکاتێر کە پێشانگاکە لە ژێر ناونیشانی پێشانگای کاریکاتێری ژن، منداڵ، ژینگە. جا ئەمانەوێت زانیاری زیاتر لە سەر پێشانگاکە وەربگرین و هەروەها لەسەر بابەتی کاریکاتێریەکان بە میوانداری زۆر بەڕێز بەکر عەبدولڕەحمان لە میوانمان ئەبێت لامان و باس لە پێشانگاکە کەین. زۆر سپاس لە مامۆستا بەخێر بێی. بێیت. زۆر زۆر سپاس بۆ ئێوە، بەخێرهاتیت. سپاس بۆ دڵخۆشم کە لێرەیت. میوانداریەکەتان. هەر بژین. پیرۆزبایی سپاس. ئەم ڕۆژەتان لێ ئەکەین لە سەرجەم ڕۆژنامەنووسان و لە بەڕێزیشت. بێگومان منیش پیرۆزبایی ئەکەم و خۆشەویستی و ڕێز و سپاسیشم بۆ میقداد مەدحەت بەدرخان کە یەکەمین ڕۆژنامەی کوردی لە قاهیرە لە وڵاتی میسڕ بڵاو کردەوە و بوو بە هەوێن بۆ ڕۆژنامەگەری کوردی. دووبارە سپاس بۆ ئامادەبوونت. باسێک لە پێشانگاکە بکەین، باسێک لە گرنگی کارکاتێرەکان بکەین کە جاران لە ڕۆژنامەکاندا ئەمان بینی، بەڵام ئێستا لەوانەیە گۆڕابێت بە شێوازێکی دیکە ئێمە بیانبینین. بەڵێ بەڕاستی ئێستا ئەتوانم بڵێم لاپەڕەکان یان ڕۆژنامەی کاغەز بەڕاستی بەسەر چووە هەموو چۆتە ناو سۆشیال میدیاوە لەبەرەوە ئێمەش خۆمان وەکو کاریکاتێرستەکان ڕوومان کردووە سۆشیال میدیا لەگەڵەوەش ئەچینە پێشانگا ئەکەینەوانێ لە شوێنە گشتیەکانە لە ناو هۆڵەکانە مەبەستمەوەی ئەم هونەرەمان هەر بە زیندوو ڕاگرتووە چونکە هونەرێکی کاریگەرە ئەکرێک ببێ بە زمانێکی تر بۆ وتوێژ و دایالۆگ دروستکردن. زۆر ڕاستە مامۆستا بە دڵنیایی کاریکاتێر تەنها نە بۆ خۆشیە نە بۆ ناخۆشی ینی بۆ لە ڕووی پەیام گەیاندنەوە بەس ئەمەی تۆ وێنەکە ئەوەی منی بینم دەموچاوێکە تۆزێک لە ماتی پێوە دیارە ئەتوانی ڕوونکردنەوەمان بەیتێ بزانین بۆچی پەیامەکەی ئێوە چییە لێرە بە تەواوی. بەڵێ ئەگەر وابێ من ئەبێ سەرەتا باس کەم من ئەمە سێیەمین پێشانگامە بە شکڵی ڕۆمانێکی کاریکاتێری ئیشەکەم بەو جۆرەی کە گەر تۆ سەیری زنجیرەی فکرە ئاخر جار پەیامێکیشم هەیە ئەوە نییە کات لە بینەرەکان بکوژم یانی کە من وتومە ژن مناڵ ژینگە ئەمە پەیامێکە ئەبێ ئەمەم کردبێ بە وێنە و دایالۆکێک بێ و بە جۆرێکی تر نەک بەو جۆرە باوەی لە نێو کۆمەڵگا هەیە من لە دەرەوەی شوێن و کات وێنەکەم کێشابێتەوە بۆ ئەوەی پرسیار و گومان لای بینەر دروست کەم بکرێ جارێکی تر بە دیدێکی جوانترەوانێ سەیری شتەکان بکا بەهۆی ئەوەی خەمێکی هاوبەش هاوسۆزێک لە بەینی ئینسانەکانا دروست بۆ بێت. پەیامەکە بگات. بەڵێ جا ئەمە کاری. لەسەر ئەمەیان بمبەخشە لەسەر ئەمە زۆر پێویستە ئەمە کلیلی هینەکەی منە. پێشانگاکەی. ئەمە کلیلی پێشانگاکەیە و بۆیە لەسەر پۆستەرەکەش دامناوە. بەڵێ ئەمە گەر سەیری کەی هەموو گیانی ئەمە بووە بە پرسیار. ئێستا ئێمڕۆ ئێمە لە سایەی ئەم سیستەمی تازەی سەرمایەداری سیستەمی نیولیبرالیزمەیە ئینسانێکمان هەیە بەس لە خەمی گەدە و گیرفانیایەتی. زۆر ڕاستە. ئینسانێکی ترسنۆک، شەرمن، شڵەژاو، هیچ بەرپرسیارێتییەک نازانێ. زۆر ڕاستە. لە ئینسانبوون کەوتووە. ئاخر وەختێ من پرسیارم نەکرد و خەمی هاوبەشم نەبوو، لە ئینسان بوون کەوتووم. ئەمە شێوەی ئەو ئینسانەیە کە بەداخەوە زاری تاوڵەی لە ناو دەمایە. ئەگەر تێبینی کەی ئیشەکە لەسەر ئەمەیە. بەڵێ زاری لە دەمایە زارەکە کە تۆ یاریەکەی لەوانەیە بڵێن یەک بێ دوو بێ سێ بێ بە هەموو حاڵەتێکەوە تۆ کە لە بەرامبەر منای ئەبێ هەست بە بەرپرسیارێتی بکەی بەڵام ئەمڕۆ مرۆڤێ دروست بووە من نازانم تۆ ئەڵێی چی زۆر ئاساییە قسەیەکی خۆشم لەگەڵ کەی زۆر ئاساییە وەکو تیرۆریستێ پەلامارم بەی. کەواتە هەست نەماوە هەست ون بووە. هەستم ئەوە مرۆڤ بوون لە دەست دراوە بەوەی کە بیر ناکەینەوە. بەوەی خەمی هاوبەشمان کەواتە نییە. توانین بڵێین بە یاریکردن لە ژیان تێگەشتووین لەوەی کە ئەو زارە هەڵەیەن لەسەر هەر چ دیوێک دەرچێت. وەستایەوە بەڵێ تۆ بەپێی وەستایەوە ئەوە ئیتر بەپێی ئەڕۆیت. ئەوە ئەو ژیانم. بەڵێ بەڵێ ئەوان وەکو وتم ئیشی گرنگیان گەدەیە لە کوێ گەدەیان تێر بێ و گیرفانیان پڕ بێ بۆیان ئیتر موهیم نییە کێشەیان نییە. بۆیان موهیم نییە. زۆر باشە. ڕوو لە چ ئایدۆلۆژیا ڕوو لە چ دینێک بەڵێ. ڕوو لە چ حەتا شتی تایفەگەری. بەڵێ. بۆیە خەمەکەی من لە کوێوەیە؟ لەوێوە بەڕاستی تۆ ئێمە لەم 33 ساڵی حوکمڕانی خۆمانە لەوانی ئێمە یەکێک بین لەو میللەتانی زۆرترین خەممان هەیە هەر لە ئەنفالەوە لە هەڵەبجەوە تا بە شەنگال و بە عەفرینەکە باش نییە هەر ئەو هەموو ستەم و بێدادی بەرامبەر بە ئافرەت دەکرێ باشە ئەو غەدری کە لە مناڵە کرێ ئەو غەدری کە لە ژینگەی کوردستانە کرێ ئێ ئەمانە هەمووی خەمن زۆر ڕاستە. ئەمانە خەمن کە ئەمانە بۆیە هاوبەش خەم هاوبەشیانە ئیرادە و هێزیان بۆ ئێمە دروست کرا زۆر ڕاستە. بەڵام ڕۆژ بە ڕۆژ لە هەموو بوارەکانە ئێمە لەت و پەت و کەرتەکرێین من هاتووم ئەمە بکەم بە هەوێنێک کەواتە ئەتوانین بەڵێ. بڵێین ببورە قسەکەشتم پێ بڕی ئەتوانین بڵێین لەوەی کە ئەم دروشمانەی کە داتناوە ژن منداڵ ژینگە ئەتوانین بڵێین ئەبێ ئێمە سەرەتا لە خەمی منداڵا بین کە ئەمە کاریکاتێرەکەی منداڵە لەوەی کە ئەم منداڵێکەی مە لە منداڵیەوە پەروەردەیەکی جوانی ئەکەین دوایی ئەم منداڵەیە کە ئەیخەینە کۆمەڵگاوە بۆی کە ئێمە کۆمەڵگایەکی تەندروستمان هەبێت ئەمە خەمێکە لە خەمەکان کە ئەبێت ئێمە وەکو دایک و باوک وەکو گەورەیەک بەرامبەر بە مناڵە بە نەوەکانمان بە مناڵەکانمان خەمی بخۆین. بێگومان بەرامبەر بە مناڵ دوو شت هەیە ئێمە زۆر جار شانازی بەوە کەین ئەڵێین ئەو شتەمان بۆ مناڵەکەمان کرد وانە ئاوا خەرجیمان بۆ کرد ئەمە بەخێوکردنە. بەڵام پەروەردکار ئەمە بەخێوکردنە ئێمە ئیشی ئێمە پەروەردەکردنە بەخێوکردن بەڕاستی من هەموو کاتێک وتۆمە یعنی سەگێکیش توتەڵەکانی خۆی بەخێوەکە پشیلێکیش بێچوەکانی ئەم بەخێوکردنە وان هیچ حکمەتێکی تیانی من مناڵەکەم بەخێوکەم هیچ حکمەتێکی تیانە بەڵام پەروەردەکردن ئەمە گرەوەکەیە بەڵێ بۆیە من لێرە کە قسەم لەسەر ئەوە کردووە وەختی ئەگەر ژنێکی هۆشیار لە نێو کۆمەڵگای ئێمە هەبێ مناڵێک پەروەردەکە یەکەم شت دڵی خۆشە پرسیارەکە لێبوردەییە، ژینگە دۆستە، ئەتوانی لە بنیانی بنیادنانی کۆمەڵگا بەشدار بێ. ئەمە ئەگەر سیستمی خوێندنیشی لەگەڵ بێ بەڕاستی چونکە تا ئێستاش ئەگەر سیستمێکی خوێند هەمەلایەنەیە. بێگومان بێگومان بەڵام ئەوەی ئێمە نابێت دەست پاچە بین لەبەردەم ئەمە ئەگەر سیستمی خوێندن لە ئاخر جاری یا مناڵێکی شەرمن و پرسیارنەکەر دروستەکە کەسێکی ئازاد دروستەکە کە ئەم کەسە ئەتوانێت لە بنیادنانی کۆمەڵگا هاوبەش بێت. دکتۆر ویستم پرسیاری ئەوەت لەک بکەم کێ ئەبێت بتوانێت کاریکاتێر دروست بکات کێ کاریکاتێرستە ئەو کەسی کە ئەبێ کاریکاتێر دروست بکات کێیە ئەگەر لە تۆ ببیستین؟ بەڵێ هەچ کەسێ بتوانێ ئەو سنوور و ئەو قاڵبانەی کە بۆ پەیوەندیە کۆمەڵایەتیەکان دانراوە ئەمانە ببەزێنێ هەچ کەسێ بتوانێ سنوور بشکێنێ و دەستکاری قاڵبەکان بکا و بیشکێنێ لە دەری ئەوە فۆرمێکی تر بە پێوەری ئینسانی بوون، بە پێوەری ئازادی بنەخشێنێ بە هێڵ، ئەو کەسە کاریکاتێریستە. زۆر ڕاستە دکتۆر، کاریکاتێر ئەچێتە بابی میدیای ڕەش، کۆمیدیای ڕەشەوە یاخود کۆمیدیای ڕەش بەشێکە لە کاریکاتێر؟ کاریکاتێر لە هەموو بوارەکانە ئەتوانێ ئیش کا، لە هەموو بوارەکانە. زۆر باشە لە پێشەوەی کە دەستکەین بە پرۆگرام کەمێک گفتوگۆمان کرد لەسەر ئەوەی کە ئێستا بەڕاستی خوێنەرەکانمان خوێنەری تەکنەلۆژیان خوێنەری سۆشیال میدیاین لەو ئەکاونتەوەی کە خۆیان هەیانە بەڵام لەگەڵ ئەوەشا کە خوێنەرن تاقەتیان نیە شتێکی دوور درێژ بخوێننەوە ئێستا وای لێ هاتووە ئەیەوێت لە ماوەیەکی کورتدا ئەو پەیامەی کە ئەیەوێت پێی بگات کە ئەمە هەندێک جار لەوەی کە ئەتوانین بڵێین لە یەکێک لە ئەپلیکەیشنەکان ئەوانەی کە هەبووە تۆڕە کۆمەڵایەتەکان تیکتۆک بۆ یەکێک بوو لەو هۆکارانە چونکە لە ماوەیەکی زۆر کەما ئەوێ بە ڤیدیۆش ئێستا تاقەتیشی نەماوە بیخوێنێتەوە کەواتە توانین کە بڵێین ئێستا ئێمە خوێنەرێکی ڕاستەقینەمان نەماوە ئەگەر ماش بێت زۆر کەمە ئەو خوێنەرە ڕاستەقینانەی ئێمە. زۆر ڕاستە بەڵێ ئەخر خۆ ئەمە ئەسڵی مەوزوعەکەیە ئێمە ئەبێ بزانین کە ئێستا نەک لای ئێمە لە هەموو جیهانە سیستمێک هەیە کە بەڵێن سیستەمی هیچ و پوچی ئەمە ئەمە هەمومان ئاگداری ئەمەی ئەوەی ئالەندون و لەمە مرۆڤێک هاتۆتە بەرەمە مرۆڤ ئیشی لەسەر کراوە مرۆڤێ دروست کراوە ئەم مرۆڤە مرۆڤێکی بەرخۆرە ئەگە دایمە سەیرەکەی گەدەی بەشانیەوەیەتی هیچ هەمێکی تری هیچ خەیاڵێکی تری نییە باش نییە بیر ناکاتەوە لە مرۆڤ بوون کەوتووە ئا لێرەوەیە ئەو ئێستا تۆ تەماشاکە یعنی جاری وایە دیعایەک ئەگەر بۆ فڵچەیەک دانەکەن مەبەستم ئەم سیستەمەیە وانە یعنی وا ئەزانێ گەرەوە بکڕی دڵت خۆشە بێ. وانیە یانی هەموو شتەکان بە بەکاڵا کراوە جا دەرباز بوون لەمە و هیچ چارێکیشمان نییە بەڕاستی سیستەمێکی جیهانی هەر ئەوەشمان لەسەر کە ئێمە ڕووبەڕووی ببینەوە. جاران کتێبێک بە دیاری ئەبرا بۆ کەسێک کە زۆر بەنرخ بوو ئەگەر ئێستا کتێبێک بە دیاری بەری بۆ کەسێک ناڵێم هەمووی ئێمە هەرگیز ناتوانین بەڵێ ئەو کتێبە بەری بۆ دیاری ئەڵێ جا چی بۆ هێناوم کتێبێکی بۆ هێناوم بەڵام ئەگەر کاڵایەکی بۆ بەری بەنرخ بێت ئەوە ئیتر شتێکی زۆر بەنرخت بۆ بردووە. بەڵێ ئیتر بەداخەوە ناڵێم ئێستا ئینسانی ئەمڕۆ ئینسانێکی بەرخۆرە بەڕاستی هەر بە سەرفکردنی هەموو توانا و ئینرجەکانی خۆی بە سەرفکردنی کاڵا و مۆدێلات و ئەوەی کە بچێک جاری وایە ئەیان بینین بەداخەوە ئێمە خەڵکی گەبینین شیشە گۆشتە برژێنێ لەسەر لە سۆشیال میدیا بڵاویە کاتەوە تەنانەت زۆر جار گەشتۆتە ئەوەی یعنی چۆ دەستی شتووە ئەمەی هێن ئەتیان بڵێ بە بازاڕی کردنی ژیانی خۆمانە هەندێک کات لەوەی کە ئێمە تەنها نمایشی ژیانی خۆمان ئەکەین لە سۆشیال میدیا چیم خوارد چیم کرد چووم بۆ کوێ ئەمڕۆ چیم لەبەر کردووە چۆنم گوزەراندووە. ئەمە کێشە گەورەکەیە کە ئێمە بەڕاستی لە دنیایەکا ئەژین دنیا ڕاستەقینەکە نییە دنیایەکی دروست نەیە. زۆر ڕاستە دکتۆر من ئەڵم دکتۆر مامۆستا فەرقی نییە وانە دڵنیایە لەوەی کە ئەوەندە ئەزموونی هەیە تۆ مامۆستا ئێمە مامۆستا حەزم کە پرسیاری دەکەم پێش بەرنامەکەش پرسیاری ئەوەم کرد کە باسی زیرەکی دەستکردم لەگەڵا کرد ڕاستە کە کاریکاتێر داڕشتەی هەستی ئەو کەسەیە کە کاریکاتەرەکەی دروست کردووە بەڵام تۆ هیچ سوودێکە لە زیرەکی دەستکرد وەرگرتووە یاخود بڵام زیرەکی دەستکرد هیچ بەکاریەت لەم کاتی ئێستای توە؟ بێگومان بۆ هەموو شتێ بەکاریەت بۆ هەموو شتێ بەکاریە بەڵام ئامانجەکە وەکو خۆی ئەگات یاخود نا نا بە بڕوای من بە هیچ کاتێ ناگا هیچ کاتێ ناگا لەبەرئەوە ئەمڕۆ ڕۆژی ڕۆژنامەگەری کوردیە من حەزەکەم ئەوەتان پێ بڵێم یەکێ لە پەیامنێرەکان هات من لە نێو تابلۆکانی یەک تابلۆ بە سپی بوو دامنابوو لە ناو چوارچێوە سپی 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 بوو دامنابوو باشە مەبەستم بوو هات زۆر خۆش بوو گەنجێکی زۆر ئەوەش پڕ ئینێرجی بە پێکەنینەوە زۆر زۆر خۆش بوو وتی ئەوە چی لە پشتەوەیە؟ ئێ وتم بچۆ هەڵی گێڕۆ بزان چی لە پشتەوەیە پێکەنینێکی زۆر خۆش دەرچوو تێگە وتی نا مەبەستم ئەمە مەبەستی بوو بزانم مەبەستی بوو کە پەیامەکەی پشتی ئەمە چییە؟ ئاوە بە هەڵی گێڕۆ سەیری ئەو دیوکە بزانێت ئەی سەیری کرد؟ نا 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 سەیری کرد نا نا هەر پێکەنینەکە دروست بوو قسەکە لەسەر چییە؟ یعنی بەڕاستی کە بیرمان نەکردەوە ئێمە لە مرۆ بوو نەکەوین باشە ئازیزەکەم جا بۆی وەڵامی پرسیارەکەی تۆ بەمەوانەیە وتم زۆر چاکە تۆ شت لە من داواکەی من شتێ لە تۆ داواکەم من کاریکاتێرێکم هەیە بەڕاستی پەیامنێرێکە قسە لەگەڵ کەسێکە ئەکات دیارە کەسەکە لیستێکی پێیە مەتاڵبی پێیە باشە بەس پەیامنێرەکە سەری خۆی بیر چوە سەری پێوە نییە مایکەکەشی گرتەوە هەر ئێمە ڕسمێکشما گرتم بە هەروەک لاسایی ئەم ڕسمە کاریکاتێری من بکەینەوە باش نییە مایکەکە بگرەوتم بۆ خۆشی ئەبە لەگەڵ ڕزما بۆ ئەو ئەوانە ئێ وتم وەختی تۆ کە سەرت پێوە نەبێ وایە یانە چ پەیامێ لە منەوە ئەگەیەنی ئەگەر لە ڕێگەی مایکەکە و لە ڕێگەی تەلەکانەوە بێ خۆ من لە ڕێگەی مۆبایلەکەشمەوە ئێستا توانم پەیوەندی لەگەڵ ئەمریکا بگرم زۆر ڕاستە. قەرارە ئەم قسە و باسی من و تۆی کەین بە فلتەرێکی هۆشا تێپەڕێ وایە. تۆ ئەبێ حزوڕت هەبێ هەست وەکو کۆنترۆڵی ئینسانی ئەو لەبەر شتە دەم بکا منە زۆر ئەبێ ڕاستە. ئیلتزامت هەبێ وایە یانە زۆر ڕاستە. لەبەرئەوە زۆر جار من ئومێد دەکەم پەیامنێرەکان سەری خۆیان بین چێ تا چەند پەیامی نەکەن وایە یانە. زۆر باش. کەواتە ئەم تابلۆ سپیەکە ئەمڕۆ لە پێشانگاکەتا نمایشت کردووە با بزانین پەیامەکەی چی بووە بۆچی ئەوە بووە هەروە پرسیار زۆر هاتووە سەری کە بۆچی ئەمە سپیە وەکو ئەم پەیامنێرەی کە بەڵێ پرسیارەکەی وەکو پێم کردووە. وتی ئەگەر لەم پۆستەرەوە من قسە بکەم یانی ئەمە کەسێک حەپەساوە یانی کەسێکە با بڵێین بیر ناکاتەوە قسەکە لەسەر ئەوەیە کە گەیتە سەر ئەوە ئەوە ئەو شوێنەیە کەواتە بیرکردنەوە وێنەیە دروستەکە کەواتە وایە بیر بکەیتەوە لەم شوێنەیە ئەبێ و بیر لەم بکەیتەوە خاڵەیە وایە یانە بۆچی ئەوە سپیە ئا لەو شوێنە بیر نەکراوەتەوانێ بەڵێ. زۆر باش جا ئەمە کاریکاتێرەکانە ئەمەیان کاریکاتێری ژنەکەیە بەڵێ ئەتوانین ڕوونکردنەوەیەکیشمان لەسەر ئەم بەڵێ ئەمە کاریکاتێرە ڕێک بدەیت؟ لەسەر ژنانی عەفرینیش کردوومە کۆبانی باش بەڵێ. نییە کە بەڕاستی زۆر پێشەنگی بوون هەم لە ڕووی خەباتی هۆشیاریەوانێ هەم لە ڕووی خەباتی چەکداریەوانێ بەڕاستی زەنگێکی زۆر جوانیان لیا حزۆرێکی زۆر جوانیان هەبوو بۆ ڕووبەڕووبوونەوەی کولتوری کۆن ئەوە تەنها ئیشارەتێکە کە ئەو ژنە شمشێری ئەوە با بڵێن کولتوری بیابان و کولتوری شمشێری خسۆتە ژێرەوە مۆسیقایەک ئەژەنێ ئێمە ژنێکمانەیە کە بەشداری ژیان بکا و ئاوازێک بێ بۆ ژیان. زۆر باشە. دکتۆر ئەگەر کاتی بەرنامەکەمان بەرەو کۆتایی ئەچێ کۆتا پەیامی تۆ کۆتا قسەی تۆ بۆ ئێمە بۆ بینەران. ئومێد دەکەم هەمیشە ئەو ئینرجیەی تێ هەتانە. لە شتە ئەرێنیەکانە سەرفی بکەن بەڕاستی گرنگترین شت بۆ ئینسان ئەوەیە سێرکە ئێمە چەند ئێستا بێزارین بێتاقەتین بەڕاستی هەمومان بێتاقەتین بێزارین چاوەڕێشتی زۆر باشترمانە کرد وایە نا چاوەڕێ زۆر زۆر شتی باشترمانە کرد باش نییە بەمانە نەگەشتین کورتەی قسەکە وەکوتم من نە ئەنفال نە کیمیاباران تەنانەت موچەش هەر لە هەموو شتەکانە جیاوازین بەڵام هەر ئەوەی ئێستا ئێمە ئەژین و هەناسە ئەین ئەمە پەڕجووەکە ئەمە موعجیزەکەیە کە ئەمە دڵمان خۆش بێ ئەگەر دڵشمان خۆش نەبێ ناتوانین دەستکاری هیچ شتێ بکەین ئومێد دەکەم پڕ بن لە وزەی جوان بۆ ژیان و کۆڵ نەیەن بەرامبەر بەو نەهامەتیانی کە هەیە ڕۆژ بە ڕۆژ هەمومان هەوڵ بین چیمان پێکرێ ئەم ژیانە جوانتر کەین. زۆر سپاس بۆ ئامادەبوونت دووبارە پیرۆزبایی ئەم ڕۆژە و لێکەین سپاس بۆ ئێوەش کە لە ستۆدیۆکەمانە میوان بووی زۆر سپاس بۆ ئێوەش سپاس بۆ کات بەخشینتان زۆر سپاس دووبارە سپاس دەکەین. سپاس بۆ ملێکتان.